من ناوم سۆمایە، تەمەنم 23 ساڵە، دەرچووی بەشی پەرستاریم، بەس وەکو حەز و خولیایەکی خۆم ماوەی 2 ساڵە بێکە یاری هێزی لەشەکەم و یەم بۆ هۆڵەکانی لەشجوانی لەگەڵ هاوڕێکانما تەمرینەکەین. بەشداری دوو پاڵەوانێتیم کردووە لەسەر ئاستی عێراق، لە یەکەمیانە پلەی یەکەم توانیومە پلەی یەکەم بەدەست بێنم، لەمەش ئەخیرا کە لەم دوایانە بوو لە شاری سلێمانی بوو توانیم پلەی دووەم بەدەست بێنم. لێرەوە بە پێویستی ئەزانم سوپاسی زۆر زۆری خێزانەکەم بکەم کە زۆر زۆر پاڵپشتم بوون، کە بەداخەوە لە هەڵەبجەیە بە تایبەتی پاڵپشتیەکی زۆر بۆ کچان ناکرێت کە بتوان تواناکانی خۆیان دەرخەن، بەڵام من سوپاس بۆ خوا ئەو کێشەیەم نییە، توانیومە زۆر بە ئاسانی بەشداری بکەم، بگرە پاڵپشتیشم بوون و دەستخۆشیشیان لێکردووم. سەرەتا کە ڕووم لە هۆڵەکانی لەشجوانی کرد وەکو هەر کچێکی کە بە مەبەستێک وەکو لەشجوانی هاتم، وەکو حەز و خولیایەکی خۆم، بەڵام وردە وردە کە تێکەڵ بە یاریەکە بووم و هەنێک زانیاریم وەرگرت و خۆشم چونکە حەزم لێی هەبوو بە دوای کۆکردنەوەی زانیارا ڕۆشتم و مامۆستاکەشم زۆر یارمەتیام کە گوتی تۆ توانایەکە هەیە ئەتوانی ببیت بە یاریزان یاخود ببیت بە یاریزانی هێزی لەک ژن تەنها لە لەشجوانیە بێ بەهرەکەت، بۆیە چوومە ئەو بوارەوە مامۆستاکەشم زۆر زۆر یارمەتیام و ئێستا توانیومە سوپاس بۆ خوا ئەنجامێکی باش بەدەست بێنم. هەروەها پەیامیشم بۆ کچەکانی هاوڕێم ئەوەیە کە ئەزانن حەز و خولیایەکیان هەیە یاخود توانایەکیان هەیە دەری ببڕن بۆی ببنە خاوەن نازناوێک یاخود ببنە مایەی شانازی بۆ شارەکەیان. داوا لە خانمانەکەم کە تەنها گرنگی بە لایەنی لەشجوانیەکە نەیەن کە یەن بۆ هۆڵەکانی لەشجوانی، بگرە کە لایەنی گرنگیش ئەوەیە کە بۆ تەندروستی خۆیان بە تایبەت بۆ ئەم ماوەی ئێستا کە هەموومان نەزانی ڤایرۆسی کۆرۆنا هەیە، کە ئەگەر بێت و بەراوردێ بکەین ئەو یاریزانانەی کە لە وەرزشەکەن و یەنە هۆڵەکانی لەشجوانی کەمتر ڕووبەڕووی ئەو ڤایرۆسە بوونەتەوە بۆی ئەوەی کە بەرگرییەکی خاوەن بەرگرییەکی زۆر زۆر بەهێزن. لە کۆتاییا دوا پەیامم بۆ ئافرەتان و بۆ کچانی هاوڕێم ئەوەیە کە ڕوو لە هۆڵەکانی لەشجوانی بکەن، نەک تەنها خۆیان سەرقاڵ کەن بە هەنێک ئیشی ماڵەوە و مناڵ و ها مێشکی خۆیان سەرقاڵ کەن، پێویستیان بەوەیە کە ئارامی بە دەروونیان ببەخشن کە لە ناو هۆڵەکانی لەشجوانیا ئەو هەدەفە زۆر زۆر باش ئەپێکن و ئەتوانن بۆ ئاسوودەیی مێشکیشیان نەک تەنها بۆ لایەنی جەستەیی بێت ڕوو لە هۆڵەکانی لەشجوانی بکەن کە خۆم ماوەی 3 ساڵە بێ یەم بۆ قاعە و هۆڵەکانی لەشجوانی لە قازانج زیاتر بڕوا ناکەم هیچ زەرەرم کردێ، بگرە زۆر زۆر ئیسفادەشم کردووە.